تا ئێستاکانە نزیکەی 45 بۆ 50 میلیۆن زەررم کردووە. ئەلێ مریشک ممنوع ئیلا بێ کتابە دەبێ ئیجازە دەبێ، ئێمەش ئیجازەمان نییە. کاکە ئێمە 4 مانگە بە ئەنواع کێشەمان بۆ دروست بووە بۆ دەوازینەکانمان، بۆ مەنتیقەی شوان، بۆ گشتی بە دەرەجەیەک بۆ مریشک فرۆشتنمان. مریشکە فرۆشین سەیدەکان جێسەڵمان پێکەن، دوزێکمان بۆ دێ بە قاچاق دێ، ئەڵفمان بۆ دێ بە قاچاق دێ، گازمان بۆ دێ بە قاچاق، غازمان بۆ دێ بە قاچاق، بە ئەنواع کێشەمان بۆ دروست دەکەن. ئەلێ مریشک ممنوع ئیلا بێ کتابە دەبێ ئیجازە دەبێ، ئێمەش ئیجازەمان نییە، سەر بە مادەی 140 ئیجازەمان بۆ ناکەن. ئێستاکەنە بازرگان بە هەموو شێوە ڕێگەمان لێگرن. داوا لە محافظ دەکەین ئەم بشتینمان بۆ حل بکات. ئێمە 4 مانگە هەر هەموو قاعەکان زەرەرمان کردووە. من 4 قاعەمەیە سیانم خەواندووە، یەک دانێکی ئێستاکان بەکاردێنم. لەبەر زەرەر بەخوا 2 دانە هەردووکی زەرەرم کردووە. لە هەرەمووی زەرەرم کردووە، بەس بۆی کە ئەمە مدادین کردووە، بۆی کە تۆزێ بژێوی ژیانم ببەرێمە ڕێوە. ئەگە وابێ ئەمەش داخمەوە. چەندێ بە مەزەندە چەند ئێستا کردووە تا ئێستا؟ تا ئێستاکانە نزیکەی 45 بۆ 50 میلیۆن زەرەرم کردووە. لە قاعەی 33 میلیۆن زەرەرم کردووە. لە قاعەی 15 میلیۆن زیاتر زەرەرم کردووە. نازانم بڕۆین بۆ چۆ، بێ لە هیلاکات خۆمان، بێ لەو مەسرەفەی کە کردومان. هیچ قاعەیەک لە 15 دەفتەر کەمتری تێنەچووین ئێمە.